سڵاوی خۆی گەورەتان لێبێ هاوڕێیانی خۆشەویست. زۆر زۆر لە هاوڕێیان پرسیارەکەن ئایا شێوازی ئەو شەکرەپێدانی پین هەنگاممان ناو گۆلەکانە ئەخنچێ، هەنگاممان ناو ئەو شتێککە پێین ئەخنچێ یان نمونە هەنگشیلەکە تاو ناکەن هۆکارەکانی بە شێوازە بیبدرێ هەنکە ئەم ڕێگەم چەند جای تریش بڵاوم کردێتەوە. ئەم جارێ ژر بووە و هەنگەوانانی کە یانەوێ هەنگکانیان شەکراویان بنێ ئەم ڕێگای ئەمە نەکجاوجان هزار جا تاقیمان کردو و گرنگتی شیوین کە ئەم ڕێگایە سەلامەترین ڕێگایە و پێدانی شەکرەو. ئێستا ئێمە ئەم هەنگەمان هەیە هاتوین ئەم پەنجوینە جارە بە تایبەتی بۆ چارە سەرەکان ئەم پەنجوینە باشترین شێوازی شەکراو پێدانە ناڵم بە تایبەتی بۆ چارە سەرەکان جا بۆ هەموو جۆرە شەکراوەکانی تریش و ئەبێ هەنگ لەم کاتەیە شیلەی تەواوی هەبێ، واتە نابێت تۆ بێ شیلەیەکی هەڵاڵی هەیە ئەبێ شیلی هەبێ، شیلی هەیە ئەبێ هەڵاڵی هەبێت، چونکە ببێت تەواوکردنی ئەو دوانە هەنگێکی نوقسانێ بۆ دەرەچێ و دوایە ژینگەکەی خۆت بناسەتەوە. تۆ ناکرێ من ژینگەی خۆم بەراورد کە بە ژینگەی هەولێر، ئێستا من لە شارە زوورم، یان ژینگەی شارە زوور بەراورد کە بە ژینگەی دووەک، بڵێ کاکە فەڵقێکی خۆ هەنگ هەرەنگە نە ئەبێت تۆ بەرچاوی ئەو شوێنە بکەیت کە هەنگکاندی تایە. ئێستا ئەم شەکراو پێدانە چۆنەوە بە چ شێوازێکە؟ ئەم شەکراو پێدانە ئەم عەلاقەی پەنجوین، ئەم عەلاقەی پەنجوینەوە ئەزانم دەسێکی بە 500 دینارە، ئەیەنی لە ماڵەوە شەکراوەکە حازرەکە جام کاراسانی تریشی ئەوەیە لە ماڵەوە شەکراوەکە حازرەکەی یخیتش بە سنووقی سیارەکەتەوە بە حازری، ینی هەر دانێک لەمانە یەک دانێ یخیتە سەر تەرە پێ قوتی هەنگە کیلۆیەکە لیترێکە نیو لیترە شتێ لەوە بەتارە ئەیخیتە سەر ئەم هەنگە ئاوا چۆک چۆن دەسی مندانرە ئەوە دەی دایانی لەسەر هەنگە حق نەیە بەسەر نە کونی تێگەی نە هیچ هەنگەکان ئەگە قوتیان هەبێ کونی ئەکەن و خۆیان وردە وردە ئەیخۆن ئەو لە ماوەی 24 سەعاتی نەبردوویست و عەلاگەماندابر بەس ئەبێت دوای 24 سەعات شەکرا و لاچێ لەسەر هەنگ ناوێ شەکرا و لەسەر هەنگ مێنێدا، چونکە ئەبێتە هۆی ترشانی ئەبێتە هۆی زۆربەی زۆری نەخۆشیەکان بۆ هەنگ هەنگ لە زستانە کە ئەمرێ خۆ بە سەرمان نابرێت تەنها بە هۆی شێو نەخۆشیەکان کە لە شێوە دروست دەبن، جااتر ئینتیهاباتە نۆزیمای نۆزیمە سیرانایە ئەپسە هەر کامێکیان بێ لەبەرەوە هەنگەوان بەم شێوازی شەکراو پێدانە عەلاقەکە لە ماڵەوە حازرەکە چی تێکردو شەکراوەکە وەکەوێتە سەر خۆی بۆچی من بەستێوەکاری بێنێ ژەرکەوێتە سەر خۆی ئەلێرەیە بۆی دانێنە هەنگکە ئەخنچێنە هیچ کێشەیەکی دی بەنکە بە ئاسانی خۆیان کونیەگەن و شەکراوەکە خۆن بە شێوازێکی زۆر زۆر مەزبوود و ئاگاداری ئەوەش بن. ئەبێ لە ئێستەوە هەوڵی ئەوە بێ کە ئەنجوینی تەواو لە هەنگکە وەرگرتووە ئەبێ هەوڵی ئەوە بێ ئەو هەنگە کۆمەڵی دانەبازێ، واتە داوە نەبازانی چی مەخسەم ئەوەیە ئەوەنە شیلەی هەوێ بۆ زستان هەنگ لە برسان نەمرێ کۆمەڵە دابازین پێوەنی بە هەنی بابەتی ترەوە هەیە، بەڵام کە کەم خۆراک بوو لە زستانە ئەم هەنگامرێ کە مردیش تۆ ئازین بەهۆی سەرماوە مردو حتما بۆی سەرماوە نەبوو تا هەنگوینی چاکی هەبێ و کۆمەڵی باش بێ هەنگ بە سەرما نامرێت تا 38 پلە ژێر سفرەوە هەنگ بەرگایگرێ هیچ کێشێکی نیواتە یەک دوو سێ ئەبێ شانێکی خۆراک بواتە ئەم سێ شان ئەم شانەیە بێ خۆراک بێ یەک دوو سێ چوارەمی بێ خۆراک بێ 5 6 حەو ئەبێ ئەمەی خۆراک بواتە ئەم هەنگێسە حەوشانەی ئەبێت دوو شانەی خۆراکی تیاێ ئەنج ئەتوانێت زستانێک بەڕێکە ئەمە وەکو هەنگی ئەمە کەم بەخێوێتم و کارنیکە هەیە کوردیە لەوانە دوو شانی زیاتری بێ لەوانە شانەیە کەم ترکرد، بەڵام بە عامەتەن سێ شانە هەنگ پێویستی بە یەک شانە خۆراکەیە، وات ئەمە سێ شانەی تریش هەنگ پێویستی ئەمە 8 شانێ پێویستی بە دوو شانە خۆراکە حەو شانە هەر دوو شان زیانی زیایی بۆ دانێ کەمی بۆ دانێ بۆ هەنگێکی سەلامەتێ بۆ دەرچێ بۆ زستان. هیوادارم سوودی لێبینن ئەم شێوازی شەکراو پێدانیش تاکید بە هیچ زیانێ بە هەنگکە ناگەن وکو بڵێ بڕژێ ناو سنووقەکە، بەڵام تۆکو هەموو جارێکی تریژێ لەمە پێ تایمی هەنگکان واتە بە پێ تایمی ئەم سنووقە تۆ شەکراودانێ ناکرێت تۆ هەنگکە و سێ شانێ شەکراوی دە شانێکی بۆ دانەی و تەنانە دەرمانی شەر بە هەمان شێوەیە، بەس تەنها ئاگاداری ئەوە بن لە هەر شوێنێک لە هەر بابەتی هەر زانیارێکتان وەرگرت ژینگی کە شوهواقی خوب لێک بەرو لەگەڵ نمونە شارە زوو لەگەڵ فلانە لەگەڵ فیسارە بۆ ئەوەی تووشی زیان نەمە تەنها هۆکارەکە ئێمە ئەنجا هیچ هۆکارێکی تر نیە لێکی بیدویان لێکی نەیتەوە. هیوادارم سوودی لێبینن بۆ شێوازی شەکرابوون بە هەنگ، بەڵام تێبینی هی گرنگی ئەم شەکراو پێدانە بێت دوای 24 سەعات بچی و عەلاقەی دەرکەیتەوە، ئەگەر ئەم عەلاقەیەش نەبێ لە گۆلی شابێ لە قاپی شابێ ئەبێ هەر دەریکەیتەوە، چونکە شەکراو دەم تا 24 سەعات بڕەکەمە دوێنێ بەیانەکەی دراوەتە. ئێستا ئەم ڕوبەیانەکەی لێ دەرکراوەتەوە، هیوادارم ئەوەنە خزنی هەبێ کە هەنگانیشان لە زستانە نەمرێت و بۆ شێوازی شەکراو پێدانێش کارێکی ئاسان و
لە کۆڵ هەنێ بابەتی شەکرا پێدان ئەبنەوە. هیوادارم سوودی لێبی.